خوای خوای گەورەتان لێ بێت چۆن باشن عزیزان بەخێر بێن بۆ تازەترین ڤیدیۆ لە یوتیوب چەنەڵی یەکزانین من بەهێز یەحیام و بە ڤیدیۆیەکی نوێی تر هاتم وڵاتان لەم ڤیدیۆدا بەراوردێک دەکەین لە نێوان کامێرای سێڵفی هەردوو مۆبایلی سامسۆنگ گالاکسی S21 ئەڵترا و لەگەڵ می11 ئەڵترایە کە هەردووچیان مۆبایلێکی فلاگشیپی نایابن و ئەم ڕۆشتاقینەوەی کامێرایان بۆ دەکەین وەڵام سەرەتا لە کامێرای سێڵفیەکەوە دەست پێ دەکەین هەر بۆیە پشتگیری بوون و سبسکرایبی کەناڵەکە لە بیر مەکەن ئەگەر بینەرێکی تازەیت و لایکی ڤیدیۆ بیر مەکە وڵاکی ڤیدیۆکە لە بیر مەکە وەچە کۆمێنتێکی شکە لە خوارە کوشیرێک بۆ من بۆ بەدامبوون و کاری جواتر ئینشاءەڵڵا و ئەمەش کامێرەی هەردوو مۆبایلەکەی و هەردووچیان کامێرەی شێنایابان هەیە بەڵام هەستەکەم F10 پیدیە لە میهرەبان ئەڵتراکەیە واتا کامێرەی S21 ئەڵتراکە جوانترە بە گۆچای خۆتان دەتوانن بینەری ئەو F10 میهرەبان ئەڵترا بن ڕۆژ داهاتینە کۆتایی ڤیدیۆکە و هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووبێت و داهی لێبوورنەکەم ئەگەر ڤیدیۆکە کەمێک کێشە و یان غەڵەتی تیا بووبێت چونکە ڤیدیۆکە بەراوردەکە لە مانگی چواردا کردوومە و گەر غەڵەت نەبم ڕەمەزانیش و بەزدی زۆر زۆر توونی بووم واتە هەم توونی و هەم برسیش بووم چونکە بەزدی زۆر هیلاشی کردم ئەم ڤیدیۆیە و هیوادارم پشتگیریەکان تا ببینم و با لە بیریشی نەکەین لە کاتی گەشتن بە 10000 سبسکرایب مۆبایلێک دەکەم بە دیاری و و ئەو کەسانەی کە زۆرترین پشتگیری کەناڵەکە دەکەن بە شێرکردنی ڤیدیۆکان و لایک کردن و کۆمێنت کردن زۆرترین کۆمێنت لە ڤیدیۆکاندا دەبن بە خاوەنی خەڵاتێکی تایبەت کە بریتییە لە میهرەبانێکی 5 و زۆر سوپاس بۆ فلاگشیپ ستۆر بۆ پێدانی میهرەبان ئەڵتراکە و زۆر سوپاس بۆ هەوەی مەلا بۆ پێدانی S21 ئەڵتراکە و ئەمەی کە من کردم ئەم بەراوردە تام خولەکە هیچ یوتیوبەرێک و هیچ کەسێک ئەم بەراوردەی نەکردووە لە نێوان دوو مۆبایلی فلاگشیپی زۆر بەهێزدا بۆیە پێویستم پشتگیری ئێوەیە بۆ کردنی چەناڵەکە و بەرەو پێشبردنی کەناڵەکە چونکە بەزی کەناڵەکەمان شایانی 100000 سەبسکرایب و بۆیە با پشتگیریەکانتان ببینم و لێرە ڕۆژ داهاتینە کۆتایی ڤیدیۆکە و خواتان لەگەڵ و سوپاردەی خوا بن